سڵاوتان لێبێت چۆنن؟ بەو هیوایەم زۆر زۆر باش بن. ئەزانن کێم لەگەڵە ئێستا؟ بزان بزانن. زیتەڵەی هاوڕێمان چۆنی زیتەڵە؟ چۆنی ماری گیان؟ زۆر زۆر باشم تۆ چۆنی؟ زۆر باشم کە تۆ باش بی و بەیەکەوە لێرە بەرنامە پێشکەش بکەین. منیش زۆر زۆر دڵخۆشم بەیەکەوە بەرنامە پێشکەشەکەین. منیش زۆر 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 دڵم خۆشە. ئینجا سڵاوتان لێبێ مناڵە ئازیزەکانی هاوڕێم دڵخۆشم کە لەگەڵ ماری هاوڕێم ئەمڕۆ لێرە بەرنامەی ژیری و دیاریتان پێشکەشەکەین. ئەمڕۆش وەکو ڕۆژانی تر کۆمەڵێ بڕگە و بابەتی زۆر جوان و بەسوودمان بۆ ئامادە کردوون. بەو هیوایەین ئێوەش بتوانن ئاستی ژیری خۆتان تاقی بکەنەوە و پەیوەندیمان پێوە بکەن بۆی بتوانن ببن بە خاوەنی خەڵاتی بەرنامەکە. ئینجا وابزانم وەکو ئاگادارن ماریا گیان بەڵێ زیتەڵە. بەرنامەی ژیری و دیاری بۆ بە ڕۆژانە هەموو ڕۆژێک سەعات چوار تا پێنجی ئێوارە بەرنامەی ژیری و دیاریە بەڵام ماوەی مناڵان لە سەعات سێوە دەست پێکە واتە هەموو ئەو بەرنامانەمان کە تۆمارکراون لە ستۆدیۆکان ئایکەین سەعات سێ دەست پێ ئەکا کۆمەڵێ بڕگەی زۆر جوانمان هەیە کۆمەڵێ گۆرانی زۆر خۆشمان بۆ ئامادە کردوون دواتر سەعات چوار یێینە لای بەرنامەی ژیری و دیاری ژیری و دیاریش ڕۆژانە دادە تەوار لەگەڵ کاکە زیتەڵەی هاوڕێتان لەگەڵ ماری هاوڕێمان پێشکەشتانەکە باشە زۆر باشە زیتەڵە بەڵێ زیتەڵە زیتەڵە ژمارەکان بخوێنینەوە بۆ مناڵانی هاوڕێمان بۆی پەیوەندیمان پێوە بکەن ئەی چۆن ئەرەوەڵا زۆر باشە ئەتوانن پەیوەندی بکەن بە ژمارەکانی 0 460 99 99 و لەگەڵ ژمارەکانی سفر 751 849 03 سیانزە. ئەی ئافەرین زۆر باشە زیتەڵە. ئینجا با بیریشمان نەچێ زۆر سوپاسی سپۆنسەری سەرەکیمان بکەین کە کۆمەڵێک دیاری زۆر جوان و ناوازەی ئامادە کردووە و ئێمەش پێشکەشی مناڵەکانیەکەین سپۆنسەری سەرەکیمان ئایکیو زۆر سوپاس ئایکیو گیان کە مناڵانی هاوڕێمانتان بیر ناچێ و بەسەر یەکەنەوە بەو هیوایەی کە مناڵەکانیش سوود لە هینەکە ببینن چی ئا دیاریە جوانەکانیان ببینن پێیان ناڵێن چییە بۆی کە خۆیان هاتنە کورسات و خەڵاتەکانیان وەرگرت ئەو کاتە شۆک بن بڵێن وای ئای ئەم هەموو شتە جوانەی بۆ ئێمە کڕیوە ئەی چۆن زۆر زۆر جوانن شتەکان تۆ هینەکانە بینیوە دیارەکان بەڵێ بینی خۆمان بزیتەڵە من بینیومە بەڵام بەجارێ پێیان نەڵێن بۆی کە هاتن بینیان شۆک بن بڵێن چەند جوانە شتەکان وایە خۆشمان ئامادەمان کردو پێچاومانەتەوە بۆ مناڵەکان بۆ ئەوەی سوودی لێ ببینن وایە بەڵێ زیتەڵە گیان ئینجا وەکو دادە ماریای هاوڕێم وتی منیش حەزەکەم ژمارەکانتان بۆ بخوێنمەوە ئەگەر ئەتانەوێ پەیوەندیمان پێوە بکەن لە ڕێی ژمارە تەلەفونەکانی سفر 751 849 03 13 یاخود سفر 770 460 99 99 ئەتوانن لە ڕێی ئەو دوو ژمارە پەیوەندیەوە پەیوەندیمان پێوە بکەن ئێمەش ئەڵێین ئەلو چۆنین؟ کێمان لەگەڵە؟ زۆر باشە زیتەڵە هاوڕێیکمان لەگەڵایە بزانین ناوی چییە؟ ناوی ڤانیایە. ناوی چییە؟ ڤانیایە. ڤانیا گیان چۆنی؟ چۆنی دادە ماری؟ تۆ چۆنی من زۆر زۆر باشم وەڵا تۆ باشی باشم. هەر باش بی زۆر زۆرم پێخۆشە کە باشی دادە ڤانیا بەڵێ دەنگ و باست چۆنە؟ وەڵا باشین. هەی یاخوا هەر باش بی ماری هاوڕێمە خۆشەوێ. ئەروەڵا زۆرم خۆشەوێ. ئەی. منیش تۆم زۆر زۆر خۆشەوێ ڤانیا گیان. باشە زۆر خۆش زۆر خۆشە کە تۆ بەرنامە پێشکەشەکەی. ئۆی گیانەکەم منیش زۆر زۆرم پێ خۆشە کە لەگەڵ ئێوەیام. ئەی پێو خۆشە منیش لەگەڵ دادە ماریام. ئەروەڵا زۆرم پێ خۆشە زیتەڕە تۆش لەگەڵ دادە ماری بەرنامە پێشکەشەکەی. ئەگەر پێو ناخۆشە ئەڕۆم. نەوەڵا بڕۆ با بڕۆم نا نا مەڕۆ مەڕۆ ئەڕۆم زیتەڵە ئاخر گیان ئەگەر پێو مەڕۆ. ناخۆشە. نەوەڵا نەڕۆی. کە جوانە هەر بژی. ڤانیا ڤانی. گیان لە کوێوە لەگەڵمانی؟ لە بازیان. لە بازیان. ئەروەڵا. بازیان. ئەزانم کوێ ئەڵێی. باشە چەندێک دوورە لێرەوە؟ تۆ بڵێی چەندێک دوور بێ لێرەوە؟ من ئەزانم. تۆ تۆ ئەزانی زیتەڵە؟ چەند دەقە دوورە بازیان بۆ سلێمانی؟ چەند دەقە دوورە زیتەڵە؟ نیو سەعات. نیو سەعات؟ ئەی چۆن؟ زۆر باشە. ڤانیا گیان پۆلی چەند بووی تۆ؟ بەڵێ. تۆ پۆلی چەنی؟ وەڵا پۆلی حەوتم. ئەی ئافەرم ڤانیا گیان. زۆر باشە ڤانیا تۆ بڕگەکانی بەرنامەکەی ئێمە ئەزانی بۆ وەرزی نوێی ماوەی مناڵان؟ بەڵێ. بڕگەی نوێی ماوەی مناڵان ئەزانی تۆ؟ دوێنێ باسمان کرد پێرە باسمان کرد. واتە بینەری بەرنامەکەی دوێنێ و پێرێ بووی؟ بەڵێ بەڵێ بینەر بووم. باشە حەزت لە بڕگەکانی ژیری و دیاریە؟ ئەروەڵا زۆرم حەز لێیە. کام بڕگەیە و زۆر حەز لێیە؟ وەڵا بڕگەی پۆلەکان. ئا پۆلەکان. ئێ من زۆر حەزم لەو بڕگەیە بەینی خۆمان بێت. ماری ئەی ئەزانێ چەرخەکەمان لێرە نەما و چۆتە ناو تەلەفیزیۆنەکەوە؟ بەڵێ بەڵێ ئەزانم. دەی بەو هیوایین کە چانس یاوەرێ بێت و ببی بە خاوەنی خەڵاتی بەرنامەکە باشە؟ بەڵێ. تۆ سەیری هەموو بەرنامەکانی ماوەی مناڵان ئەکەی؟ سەیری هەمووی ئەکەم. باشە کام بەرنامانە زۆر سوودی هەیە بۆ ئێمەی مناڵان؟ ژیر ژیر و دیاریم زۆر پێ خۆشە. ئەی گەشتەکانی زیتەڵە ئەی بەرنامە تازەکانی دادەماری. تۆ زیتەڵا بینی کاتێ ئەڕوا بۆ لادێکان و قوتابخانەکان؟ بەروەڵا بینەری ئەوانەشم. ئەی ئافەرم زۆر باشە ڤانیا گیان. ئافەرین. باشە. ئینجا حەزەکەی بچینە لای چەرخەکە بۆی بەختی خۆ تاقیکەیتەوە؟ ئەی ئەتوانم گۆرانیەکتان بۆ بڵێم؟ ئارە وەڵا ئێمە زۆر دڵخۆشیشین. زۆر زۆرم پێ خۆشە بێت. منی منیش وەک گوڵ و کۆتر لە ئاشتیدا جوانم نامەوێ جارێکی تر وێران بێ نیشتیمانم باخچە و ماڵ و هێلانە بە ئاوەدانی جوانە ئاشتی خۆزگەیە و هیوا بۆ مناڵ لە گشت شوێنێ لە هەر جێیەکی دنیا کێ ئاشتی بەدی بێنێ لە نێرگزی خاکەکەم گوڵ لە بەرۆکی ئەدەم تاتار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 ا. ئەی ئافەرین هەر بژی ڤانیا گیان زۆر زۆر سپاس دەنگت زۆر خۆش بوو. تۆ حەزت لە ئاشتیە وایە؟ زۆر حەزم لە بەڵێ. ئافەرین ئەی باشە چی نیشانەی ئاشتیە ها ئەڵێن ئەو شتە نیشانەی ئاشتیە کۆتری من ئەیزانم چی؟ کۆتری سپی. ئەی ئافەرین هەر بژی ئەدی هاوڕێیان چەپڵێ بۆ ڤانی و ماری. چەپڵەیەکمانەوێ چەپڵێکی زۆر زۆر قایم. زۆر سوپاس زۆر سوپاس. ڤانی بەڵێ. ئامادەی بچینە لای چەرخەکە؟ بەڵێ ئامادەم. زۆر باشە وەرە با بەیەکەوە بڵێین یەک دوو دوو سێ. تا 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 تا. بزانین چیمان بۆ دەرەچێ. پیرۆزە ئەوە پیرۆزانی هاوڕێمان گۆرانی بۆمان وت. واتا یەکسەر بووی بە خاوەنی خەڵاتی بەرنامەکەمان بەبێ ئەوەی پرسیارە لێ بکەی. هەستەکەم یەو بوو گۆرانی بۆمان وت زیتەڵە. دەست خۆش بێ یاخوا. پیرۆزە بێ ڤانیا گیان. سپاستانەکەم. زۆر سپاس بۆ ئێمەش تۆ زۆر زۆر خۆشمان سپاسی دەوێی. تۆ ئەکەین. ئای توت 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 داخرایەوە ئێ ئێ، ماری بەڵێ زیتەڵە گیان. ئەزانی هەستێکی زۆر خۆش بوو کە یەکەم هاوڕێمان بۆ یەکەم جار لە ڕێی چەرخە نوێکەمانەوە بوو بە خاوەنی خەڵات بەبێ ئەوەی پرسیاری منیش لێ بکەین. زۆر زۆرم پێ خۆش بوو بەو هیوای زیتەڵە کە گیان. سوودی لێ ببینێت و شتەکان دیاریەکان بە باشی بەکار بێنێ. بەڵێ لەبەرئەوەی شتەکان شتی زۆر زۆر باشن و زۆر زۆر سوودیشی لێ بینن. زۆر ڕاستە ئێ کێی ترمان لەگەڵە؟ بەڵام زیتەڵە پێش ئەوەی پەیوەندیەک وەرگرین با دووبارە باسی چەرخەکەمان بکەینەوە. ئێ باسی بکە. زۆر باشە. جیاوازی وێنەکانمان هەیە جیاوازی وێنەکان لە نێوان دوو وێنەیە تۆ جیاوازیەکانە دۆزیتەوە ئەگەر توانی و بیدۆزیتەوە براوا بیت زۆر باشە پۆلەکانمان هەیە و هەروەها زانیاری گشتی دووبارە هەوڵ بەرەوە کەوتی دووبارە هەوڵ بەرەوە دووبارە چرخەکە ئەسوڕێنینەوە زۆر باشە بیرکاریمان هەیە. دۆزینەوەی بوکەڵەکانیش وایە؟ ئەی چۆن زیتەڵا دۆزینەوەی بوکەڵەکان ئێمە لەناو زۆر ئێمە لەناو ئەو تەلەفیزۆنە بچووکانە دامان ناوە. وایە ماری بەڵێ زیتەڵا. جا بیرت نەچێ ئەگەر مناڵان بیانەوێ پەیوەندی بکەن ئەبێ چی بکەن؟ لە ڕێی ئەبێ چ ژمارە پەیوەندی تەلەفونێکەوە پەیوەندیمان پێوە بکەن؟ ئەبێ لە ڕێگەی ژمارەکانی سفر 751 849 03 سیانزە. یاخود. سفر 770 460 99 99 پەیوەندیمان پێوە بکەن. ئەوە ناوی چی بۆم هاوڕێمان؟ ئیلیاس. ئیلیاس. ئیلیاس چۆنی؟ وەڵا باشم. دەنگ و باسە. وەڵا باشم. ئەی دەڵێی تۆ چۆنی؟ وەڵا ئەگەر تۆ باش بی منیش ئەمەنە باشم ئەمەنە باشم هەتا خوا گیان ئەڵێ ئا بەسە. ئەی یەخوا دەست خۆش ئەی دادە ماریا چۆنە؟ منیش زۆر زۆر باشم ئیلیاس گیان تۆ چۆنی؟ وەڵا منیش زۆر باشم. ئەی لەگەڵ سەرمایە چۆنی سەرماو نییە؟ نا وەڵا لە ژوورەوەی. ئەی ئافەرم ئەگەر ڕۆشتیتە دەرەوەش پێویستە جلی زۆر گەرم لەبەر بکەی بۆ ئی سەرماو نەبێ باشە؟ ئیلیاس. بەڵێ. ئەمڕۆ شەمەیە بەیانی یەک شەمەیە وایە؟ بەڵێ. بەیانی چی دەست پێکاتەوە؟ قوتابخانە. ئافەرین قوتابخانەم خۆشەوێ زانست فێر ئەبم لەوێ ئەجا پێم بڵێ خۆ ئامادە کردووە بۆ قوتابخانە؟ بەڵێ. حەزت لە ماڵەوەیە زیاتر یا قوتابخانە؟ قوتابخانە. ئەی چۆن ئەبێ ئێمەی مناڵان هەموومان حەزمان لە قوتابخانە بێ باشە لە تاقیکردنەوەکانی ئەم وەرزەیە باش بووی؟ بەڵێ. نمرەی باشە بەدەستهێنا؟ بەڵێ. مناڵان بۆ ئەوەی نمرەی باش بەدەست بێنن پێویستە چی بکەن؟ پێویستە ئەبێ هەوڵ بەن. ئەبێ هەوڵ بەن. ئەی ئافەرین ئەبێ هەوڵ بەن و تێبکۆشن. ئەی باشە پێو نەوتین ماریا بزانین لە کوێ پەیوەندی پێوە کردوین. چۆن زیتەڵە؟ پێی نەوتین لە کوێ پەیوەندی پێوە کردوین. لە کوێوە لەگەڵمانی ئیلیاس؟ لە پایتەختی ڕۆشنبیریەوە. هەر بژی. لە شاری سلێمانی پایتەختی ڕۆشنبیری هەر بژی. ئەی ماڵتان لە چ شوێنێکە؟ ئیلیاس ئیلیاس ئۆ بۆ دەنگی وای لیاو. ئیلیاس. ئیلیاس. ئیلیاس گەورەمانە. ئیلیاس. ئیلیاس گیان لە تەلەڤیزۆنەکە دوور بکەوڕەوە هەوڵبە لە ڕێگەی مۆبایلەکەوە قسەمان لەگەڵا بکەی. ئافەرین دادەماری ڕاستەکە تەلەفیزیۆنەکە کسکە لە ڕێگەی مۆبایلەکەوە گوێمان لێ بگرە. شەبەکەی نییە. ئیلیاس. ئیلیاس بڕۆینە لای چەرخەکە بان. با وەڵامان باتەوە ئەنجا ئێمە دەست پێکەین. ئای ئەو بۆی لیاو ئیلیاسیە. ئیلیاسی هاوڕێمان گوێو لە دەنگمانە تۆ؟ بەداخەوە ئای کە پێم ناخۆشە دادە ماری کە ئاوا هاوڕێکانمان پەیوەندیەکەیان داخرێتەوە منی زۆر زۆرم پێ ناخۆشە. بۆ هیوای کە ئیلیاس بتوانێت پەیوەندیمان پێوە بکاتەوە ئێمەش پرسیاری خۆمانی لێ بکەین و تۆزێ قسەش بکەین و گفتوگۆ بکەین و ئینجا بەو شێوەیە چەپک واتە چیت ماریا چەپکە زانی واتای چییە یعنی چەپڵە ها یعنی چەپڵە ئەی چۆن چەپک یعنی چی چەپک چۆنی ماریا باشی باشم تۆ چۆنی چەپک تۆ زانی چەپک مانای چییە تۆ زانی چەپک مانای چییە بەڵێ ها زۆر باشە زیتەڵە مانای ناوەکەی خۆی زانێ مانای چییە واتە چەپکە گوڵ. ئافەرین بە واتای چەپڵە شێ چەپک بە شێوەزاری بادینی بە چەپڵە ئەڵێن چەپک وایە؟ مانایەکی تریشی بۆت دۆزیەوە زیتەڵە. ئەی چۆن چەپک گیان؟ بەڵێ. دەنگ و باست چۆنە؟ وەڵا باشم زۆر سپاس ئەی تۆ چۆنی زیتەڵە؟ وەڵا من باشم خێزانەکەو چۆنن؟ وەڵا باشن سپاس. خوشک و برای لە خۆ بچووکترێ هەیە؟ بەڵێ. خوشک و برای لە خۆ بچووکترێ هەیە؟ ئەوە مناڵی ئاوە بچووک ئەی خۆ مناڵی بچووکیانی مناڵە بچووکە. بەڵێ. ئەی کە جوانە دادە ماری باشە لە کوێ پەیوەندیمان پێوەکەی؟ سلێمانی. ئافەرین ماڵتان لە چ گەڕەکێکە؟ چوارباخ. چوارباخ ئا لەو خوارەوەن وایە؟ بەڵێ. ئاها ئەی ماری ئەمزانە لە پۆلی چەنە؟ چەپک گیان تۆ لە پۆلی چەنی؟ حەوت. پۆلی حەوتە. ئەوە دوو کەس پەیوەندیان کرد لە پۆلی حەوت بوون وایە؟ بەڵێ زیتەڵە گیان. ئەی ئافەرین حەزت لە قوتابخانەیە؟ بەڵێ. حەزەکەی کە گەورە بووی وەکوو من ببی بە چی؟ دکتۆر. ئا خۆ من جارێ نەبووم بە دکتۆر ئەو حەزەکە پێش منیش باتەوە جوانە. باشە بۆ حەزەکەی ببی بە دکتۆر؟ بەڵ. بۆ حەزەکەی ببی بە دکتۆر؟ بۆی خەڵک چارەسەرکەم. ئافەرین واتە خزمەتی هاوڵاتیانی کوردستان کەی خزمەتی مرۆڤایەتی بکەی وایە؟ وایە. ئافەرین. ئەی ئافەرم. باشە ماری. بەڵێ زیتەڵە. تۆ ئەبێ بڵێی من حەزم لە ئەوەیە ببم بە فڕۆکەوان بەڵام هەوڵی بۆ نەیەی؟ نەخێر نابێ ئەی ئەبێ چی بکەی؟ ئەبێ زۆر زۆر بە باشی هەوڵی بۆ بێی بۆ ئەوەی بە ئامانجەکانە بگەیت. کەواتە چەپکگیانیش ئەبێ هەوڵ با وایە؟ وایە. ئەی ئافەرین. لە تاقیکردنەوەکانتا باش بووی؟ ئەرەوەڵا زۆر باش بووم. هەر بژی هیوادارم هەمیشە سەرکەوتوو بیت. ئافەرین. زۆر سوپاس. چەپک گیان. بەڵێ. سەیری ماوەی مناڵانی کورساتەکەی؟ بەڵێ. بڕگەکانی بەلاوە خۆشە؟ ئەرەوەڵا زۆر زۆر خۆشە. هەر بژی. ئەی سەیری بەرنامەی ژیری و دیاریەکەی؟ ئەرەوەڵا پێشتریش تەلەفۆنم کردبوو. ئای ئافەرین ئەمڕۆش حەزەکەی پەیوەندیمان پێوە بکەیت و پرسیارێ لێ بکەیت؟ ئەرەوەڵا. کەواتە دادە ماری با بچینە لای چەرخەکە و پەنجەیە بنێ بە چەرخەکەدا. زۆر باشە. ئامادەی بێکۆ بڵێن یاک دوو سێ؟ با بڵێین یەک دوو سێ پەنجەی پێدا بنێ دەی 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 بۆس بۆس دووبارە بڵێ چی بوو زیتەڵا چی بوو پیرۆزە ئەمیش بوو بە خاوەنی خەڵات پیرۆزە هەر بژی چەمپیان زۆر زۆرمان پێخۆشە خواحافیز ئێمە و لەبیر نەچێ سەیری بەرنامەی مناڵاکە تا کۆتایی ئەوە چۆن ئەدی دادە ماری ئەم جارە چەرخەکە بۆ من تاقیکەرەوە بزانم من چیم بۆ دەرەچێ زۆر باشە زیتەڵە دەی ئەخر منیش حەزەکەم شتم بۆ دەرچێ یاک زیتەڵە لەگەڵم نابڵێ یاک یاک دوو سێ. تەرەرەرەن. ئێستا من ئەڵێ دووبارە وڵبەرەوە نەکەی نەکەی. زیتەڵە بڵێ چی بۆ دەرچوو؟ چی؟ بیرکاری. ئا دە پرسیارێکی بیرکاریم لێ بکە دەی. پرسیارێکی بیرکاری و لێ یەکەم زیتەڵە گیان. 77 کەڕەتی دوو ئەکاتە چەند؟ با من پرسیارەکە و لێ بکەم زیتەڵە. دەی. پرسیارێکی ئاسانە لە یەکەم قەی ناکە چوار کۆی پێنج چەنەکە نۆ هەر بژی ئەی چۆن کوڕە من زۆر زۆر باشم لە بیرکاری زۆر باشە زیتەڵە چەپڵەتان ئەرکتان کێشا نا هاوڵاتیانی بەڕێز سوپاسانەکەم سوپاس سوپاس ئەوە کێت بوو پەیوەندەکەی داخراوەتەوە توت توت ئۆ کاکە محەممەد ئەلۆ محەممەدی ئەلۆ محەممەد جیا پەیوەندەکەی داخرایەوە نانا مەگری قەیناکە مەگری وەرە ژیرم بکەرەوە بڵێ بۆ ئەگری بۆچی ئەگری زیتەڵا لەبەرەوەی پەیوەندەکەی محەممەد داخرایەوە محەممەدی هاوڕێم دووبارە پەیوەندی بکەرەوە بۆی زیتەڵە نەگری ڕاستەکە ماری بەڵێ زیتەڵە ئەزانی پێم خۆشە کە ئەو هاوڕێیانەمان چانسیان هەیە و یەکسەرە بن بە خاوەنی خەڵات منیش زۆر زۆرم پێ خۆشە زیتەڵە هەستێکی زۆر خۆشم هەیە لیا لیا تۆ چۆنی زیتەڵە چۆنی لیا گیان باشم ئەی تۆ چۆنی دادە ماری منیش زۆر زۆر باشم لیا گیان تۆ چۆنی وەڵا باشم. هیوادارم زۆر زۆر باش بیت. لیا گیان. بەڵێ. حەزەکەی دادە تەواریش لەگەڵ ئێمەیا بەرنامە بکا؟ زیتەڵا من زۆر بیری دادە تەوارەکەم. ئەی بیریەکەی؟ ئا زۆر. ئایە دە ئەویش بەیانی یەتەوە بەرنامەتان پێشکەشەکا ڕۆژێ دادە تەوار ڕۆژێ من و ماری هاوڕێم ڕۆژێکیش کاکە بنار و وێنەگرەکان هەموویان یە بەرنامەتان گاڵتەم کرد ئەوان بەرنامە ناکەن ئەوان جێبەجێکاری بەرنامەکەن باشە لیا بەڵێ تۆ سەیری ماوەی مناڵانی کورساتەکەی بەڵێ. ئەی باشە پێم بڵێ چیرۆکەکانی داپیرە بینی؟ بەڵێ. چیرۆکێکە بۆ بگێرمەوە؟ بەڵێ حەزەکەم. منیش زۆر حەزەکەم. ڕۆژێ لە ڕۆژان مناڵێک چووە دەرەوە بەبێ پرسی دایک و باوکی. مناڵەکە شەو بوو شەوی لێ بەسەر هاو ئاوا بە ڕێگادا دەڕۆی. لەناکاو شتێکی بینی سێبەرێکی گەورە، سێبەرەکە هێندەی دە پڵنگ گەورە بوو. زۆر گەورە بوو مناڵەکە زیتەڵە. دەستی کرد بە گریان، ویستی بڕواتەوە بۆ ماڵەوە بەڵام لە ماڵی خۆیان دوور کەوتبۆوە. لەناکاو ڕایکرد ڕایکرد تا کەوت. سێبەرەکەش هەر بە دوایەوە بوو. ئەمیش ترسا وتی ئێستا سێبەرەکە ئەمخوا، بەڵام سێبەرەکە هەتا ئەها و بچووکتر ئەبۆوە. وەختێک سێبەرەکە گەیشتە لای، سەیری کرد چییە؟ بەچکە پشیلەیەکە. چیرۆکەکە خۆش بوو. بە دڵت بوو؟ زۆر لیا. سوپاس بە دڵم بوو. منیش ئەی. زۆر زۆرم بە دڵ بوو زیتەڵە ئەی گیان. چۆن من چیرۆکی خۆش خۆش ئەزانم. ئێ، ئێ، بەو هیوایەم کە سەیری چیرۆکەکانی داپیرە بکەی سوودی لێ ببینی چونکە هەمووی پەند و ئامۆژگاری باش باشە. ئەی ئێ لیا باشە. گیان تۆ لە پشیلە ئەترسی؟ لیا. تۆ لە پشیلە بەڵێ. ئەترسی؟ دادە ماری ئەڵێ لە پشیلە ترسی؟ نەخێر. ئا لێی ناترسێ لێی هاوڕێکەمان نازە. ناترسێ. باشە لیا پێم بڵێ لە پۆلی چەنی؟ پۆلی حەوتم. ئاه ئەمە سێ کەس لە پۆلی هاوڕێیەکی حەوت. تریشمان پۆلی حەوتە. ئەی ئافەرین ئەو ڕۆژانەی لە زیتەڵە؟ ماڵەوەن ئێ، ئەو کاتانەی کە وانەتان نییە ئەتوان سەیری شاشە ڕەنگینەکەی کورسات بکەن بەڵام کاتێک کە تاقیکردنەوەتان نەبوو پێویستە تۆ وانەکانت بخوێنی کاتی پشووەکان سەیری شاشەکە بکەی باشە؟ باشە. باشە ئافەرین زیتەڵە. ئەی ماری ئەمە لە زیتەڵە. کوێوە وتی پەیوەندیتان پێوەکەم؟ لە کوێوە پەیوەندیمان پێوەکەی لیا گیان؟ چەمچەماڵ. ئۆ ئا لە چەمچەماڵەوە. چەمچەماڵی ئازیز سڵاو و خۆشمان ڕێزمان هەیە بۆ لەوێن خۆشمان چەمچەماڵ. گەرەکن. زۆر سوپاس. ئەی پێم بڵێ قوتابخانە ناکرێتەوە بەیانی وایە؟ بەڵێ بەیانی ئەکرێتەوە. خۆ ئامادە کردووە؟ بەڵێ خۆم ئامادە کردووە بۆ ئیمتیحان. ئەی ئافەرین هەر ئا واتە بژی. تاقیکردنەوەکانی ئێوە دوا کەوت؟ بەڵێ دوا کەوتووە. بەداخەوە بەهۆی ئەو کارەساتەی کە ڕووی کردە چەمچەماڵە و کارەساتە سروشتییە وابزانم ئێوە تاقیکردنەوەکاتان دوا کەوت بەڵام بەو هیوایەم کە دەرفەتێکی باشترتان نەبووبێ خۆتان باشتر ئامادە کردبێ بۆ تاقیکردنەوەکان باشە لیا گیان؟ ئێ باش. پێویستە ئێمەی مناڵان سوود لەو کاتانە ببینین کە پشووە یان وەکو ئێستا کە لە ماڵەوە بوون ئەم ماوەیە وانەکانتان بە باشی بخوێنن بۆ ئەوەی لە تاقیکردنەوەکانا زۆر باش بن باشە؟ باشە. ئەی ئافەرین لیا گیان. بەڵێ. حەزەکەی بچینە لای چەرخەکە؟ بەڵێ. دادە منیش زۆر ماری ئامادەی؟ حەزەکەم. زۆر باشە با بڕین بۆ لای چەرخەکە و بەیەکەوە با بڵێین یەک یەک دوو دوو سێ سێ. دەست پێ بکە. تە تە تە. لیا بیرکاریمان بۆ دەرچوو تۆ حەزت لە بیرکارییە؟ بیرکاری. بەڵێ. حەزت لە بیرکارییە؟ بەڵێ. منیش زۆر زۆرم حەز لێیە. بیرکاری یەعنی چی ماری؟ بزانمە زانی؟ بیرکاری. یەعنی بیر بکەرەوە و کاری پێ بکە. کار. هەی چۆن. ئافەرین. لەوانەی بیرکاریە باشی؟ بەڵێ. هەر بژیت. ئەدی با ئێستا بڕگەی بیرکاری بێتە سەر شاشە ڕەنگینەکەی کوردسات. ئەو منم چۆنی چۆنی زیتەڵە کە جوانم ئەو خۆمم ئێ ئینجا بڕگەی بیرکاری با بچێتە سەر شاشەکە بۆ ئەوەی هاوڕێ ئازیزەکەمان بتوانێ هین بکا چی بکا ئا وەڵام باتەوە. زۆر باشە هاوڕێکەم ئێمە لێرە دوو ئەنەناسمان هەیە وایە؟ بەڵێ. ئەڵێ ئەنەناسێک کۆ بکەیتەوە لەگەڵ ئەنەناسێک ئەبێت بە ژمارە جە کەواتە ئەنەناسەکە ژمارە چەنە؟ دەتوانین دووبارەی کەیتەوە؟ ئێمە لێرە دوو ئەنەناسمان هەیە لەسەرەوە. ئەیبینی لەسەر شاشەکە؟ ناوەڵا. هێشتا ناتۆتە سەر شاشەکە؟ بەڵێ زیتەڵە وابزانم ناتوە. نەخێر ناتوە. بیرکاری گیان بچۆرە سەر شاشەکە بەڵام نەکەویتە خوارەوە. ئەی ئێسا؟ نە. ئای بیرکاری ئا تۆزێ ماڵتان دوورە هەتا بیرکاریەکەی هاو جارێ نا. ئا ئێستا منە بینی؟ لیا. هێشتا لای ئێمە دوا کەوتووە تازە چەرخەکە ئەسوڕێتەوە. بەڕاستە؟ ئۆ. کاکە چەمچەماڵ دوورە هی ئەوەیە تا سواری پاسەکە ئەبێت کێشە و نییە ئەچێ بۆ چاوەڕێیەکەین چەمچەماڵ زیتەڵە گیان. کاتی پێویستە وایە ئەی ئێسای بینی؟ هێشتا وەڵا نەهاتووە. نەهاتووە بۆ؟ وەڵاهی ئەی نازانم. باشە ئێمە بینی شاشەکەی ئێمە بینی؟ شاشەکەی ببینم بەڵام دواکەوتووە. ئێستا چی لەسەرە شاشەکە؟ لیا. وەڵا زۆر دواکەوتووە شاشەکە لای ئێمەوە. باشە شاشەکە چی لەسەرە لای ئێمە؟ شاشەکە تۆ ئەو کاتە کە دەڵێی ئەوە منم. ئاه لەویایە. لەویایە کە ئەڵێی ئەوە منم زیتەڵا. زۆری پێچوو زۆر باشە. ئێستا هات. هات هات ئەرە وەڵا. دادە ماری خێرا. کەواتە ئێستا شاشەکە بینی ڕاستە؟ بەڵێ. زۆر باشە لیا گیان سەیریکە ئێمە لە سەرەوە بەشی سەرەوە دوو ئەنەناسمان هەیە ڕاستە؟ بەڵێ. ئەنەناسێک کۆ بکەیتەوە لەگەڵ ئەنەناسێکە ئەبێتە ژمارە دە کەواتە ئەنەناسەکەمان ژمارە چەنە؟ پێنج کۆی پێنج. هەر بژی زۆر زۆر باشە لە بەشی خوارەوەیان ئەنەناسێکمان هەیە کۆی ئەکەینەوە لەگەڵ هەرمەیەک ئەبێت بە ژمارە هەشت ئەنەناسەکە بیرماوە ژمارە چەند بوو وایە؟ زۆر باشە لیا گیان ئەم جاران ئەلێرەیە هەرمەیەکمان هەیە کەمی ئەکەینەوە لەگەڵ سێوێک چوار لیدر چێ دوو باشە سێوەکەمان چییە و هەرمەکەمان چیە بیرم ماوە؟ هەرمێکە ژمارە چەند بوو؟ هەرمێکە و بیر ماوە ژمارە چەند بوو؟ هەرمێکە ژمارە دوو بوو، ئەنەناسەکە ژمارە دە بوو و سێوکە ژمارە دوو بوو. ئەنەناس بڵێم هەرمێکە ژمارە سێ بوو. سێ. زۆر باشە. ئێ. سێوێکی لێ دەربکەی ئەبێتە ژمارە دوو کەواتە سێوەکەمان ژمارە چەنە؟ سێوەکەمان ژمارە سێ بوو. هەرمێکە سێ بوو. باشە سێوەکەمان ژمارە چەنە؟ سێوەکە ها ئەبێتە ژمارە دوو ئەگەر بێت و لە هەرمێکەی دەرکەی سێوەکە یەکە. ئێ واتە سێوەکە ژمارە چەنە؟ یەک. زۆر باشە یەک. ئێستا گەیشتینە بڕگەی کۆتایی ئەنەناسێک کۆ بکەیتەوە لەگەڵ هەرمێک و کۆی بکەیتەوە لەگەڵ سێوێک ئەکاتە ژمارە چەند؟ ئەکاتە ژمارە نۆ. هەر بژی بزانین وایە بزانین وایە ئافەرین ڕاست بوو زیتەڵا بە بزای ڕاستە من وتم هەر بژی بزانم ڕاست خۆی ماڵی نەر بژی بۆ تواناکانی بزای ڕاستە کاکە ڕاست بوو زۆر سوپاس. ئافەرین دەست خۆش هەر بژیت زۆرمان پێ خۆش بوو ئافەرین بەڕاستی مناڵێکی زۆر بە توانای دەست خۆش زۆر زۆر بەتاقەت. ژیر بوو توانیتی زۆر بە باشی میوەکانی بیر بمێنێ زیتەڵە. وایە بەڕاستی هاوڕێکەمان زۆر بە توانا بوو من لێرەوە سەرم گیژێ خوار ئەو هەموو یەک و دوو سێ و نا. چوار و ئەوە چی بوو سێوێک ڕەقەم چوارە و چوارێک ڕەقەم سێیە و ئافەرین ئێستا ئێمە هاوڕێیەکی ترمان هاتووەتەوە سەرخەتەوە کێ بوو؟ کاکە ئیلیاس زۆر زۆر چۆنی؟ خۆشە وەڵا باشم باشی شکر ئاروەڵا ئیلیاسیان لە سلێمانیەوە پەیوەندی کرد وایە بەڵێ زۆر هەوڵەما ئەنجا وەرگیرا ئەی بەداخەوە توخوا داوای لێبوردنەکەین باشە باش. خەتاکەی ئێمە نەبوو خەتای ئەو کەش و هەوایە بەڵام باشە. بۆ ئەوەی کات زۆر نەکوژین نەوەکو پەیوەندیەکە و داخرێتەوە ئەچینە لای چەرخەکە فەرموو ماری گیان. باش. ئامادەی زۆر باشە. یەک یەک، دوو سێ. دوو سێ تەرەرەرە، تن تەرەن تن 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 تن. چیمان بۆ دەر زیتەڵا آ، زانیاری گشتی زانیاری گشتی زۆر ئیلیاس گیان. باشە بەڵێ لە زانیاری گشتییا سێ بەشمان هەیە، بڕگەی تەندروستی، بڕگەی وەرزشی، لەسەر لەگەڵ زانیاری گشتی ئەوەی کە پەیوەندی بە گەردوون و جیهان و ژینگەوە و شتانەوە هەیە. حەزت لە وەرزشییە؟ پزیشکی. پزیشکی. با بچینە لای پزیشکی. دادە ماری. باشە. وەرە پزیشکی شتێکی بۆ هەڵبژێرە. بزانین پرسیارێک. ئێ. پرسیاری. ژمارە یەک. بیەنە با بۆی بخوێنمەوە. پرسیاری ژمارە چوارە زیتەڵە. پرسیاری ژمارە چوار بۆ ئەی بۆ یەک هەڵنەبژارد. بیگۆڕم بۆ یەکەم. ئا بۆ یەک. قەی ناکا با ئەم جارەیان پرسیاری ژمارە چوار بێ دە ئەویان بێنە ئاسانترە. بێنە وەرە. زۆر باشە. وەرە با بیخوێنمەوە. بیخوێنیتەوە؟ ئا. باشە زیتەڵە گیان. ئەڵێ چ بەشێکی لەشی مرۆڤ ئا ئەڵێ چ بەشێکی لەشی مرۆڤ ناوەندی کۆنتڕۆڵکردنی ئەندامەکانی لەشە دڵ مێشک جگەر چ بەشێکی لەشی مرۆڤ ناوەندی کۆنتڕۆڵکردنی ئەندامەکانی لەشە دڵ مێشک جگەر. پرسیارەکە هاتووەتە سەر شاشە؟ لا ئیلیاس بەڵێ چۆنی؟ وەڵا لۆ جارش پەیوەندەکەی داخرابێتەوە دڵم پەلەپەلی کرد ترسا مێشک پرسیارەکات بەڵێ ئێ چ بەشێکی لەش چی مێشک ئەدەی مێشک زانین ڕاستە زانین وایە مێشک تۆی مێشک بەڵێ بزانین مێشکە مێشک گیان تۆ کۆنتڕۆڵی هەموو جەستەمانەکەی نا دڵ نا مەیگۆڕە ئافەرین دەست خۆش مێشک هەر بژی موێ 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 با بچینە لای ناوبڕێکی ئەمەنە کورت و یەینەوە لاتان. جارێکی تریش سڵاوتان لێبێ مناڵە ئازیزەکانی هاوڕێمان خۆشحاڵین دووبارە هاتینەوە لاتان بۆ پێشکەش کردنی بەرنامەی ژیری و دیاری. هەر بژی ماری ئافەرین زۆر دڵخۆشین ئەمجارەش توانیمان بینەوە لاتان بۆ ئەوەی بتوانین لەگەڵ مناڵانی ئازیزی هاوڕێمان گفتوگۆ بکەین و بتوانن پەیوەندیمان پێوە بکەن بۆ ئەوەی ئاستی ژیری خۆیان تاقی بکەنەوە و ببن بە خاوەنی خەڵاتی بەرنامەکە. ئێ زیتەڵە گیان. دووبارە ژمارەکان بخوێنمەوە بۆ هاوڕێکانم. بیخوێنەرەوە. زۆر باشە زیتەڵە گیان. بۆ ئەوەی پەیوەندی بە بەرنامەکەی ئێمەوە بکەن ئەتوانن پەیوەندی بکەن بەم ژمارانەوە سفر 770 460 99 99 یاخود سفر 751 849 03 سیانزە. با بیریشمان نەچێ زۆر سوپاس بۆ سپۆنسەری سەرەکی بەرنامەکەمان ئای کیو کێمان لەگەڵە هانا ئای ئەو بۆ بۆ مۆبایلەکەیان ناڵێت توت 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 ها ماری بەڵێ زیتەڵە بۆچی واڵێت توت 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 نازانم زیتەڵە پەیوەندەکەیان داخرێتەوە ئای بەداخەوە ماری گیان بەڵێ زیتەڵە باشە تۆ کاتێ لە پۆلی چوار بووی شەوان زووە خەوتیان درەنگ بەڵێ زیتەڵە شەوان زۆر زۆر زووە خەوتم بەڵام یەک شەو درەنگ خەوتم زیتەڵە ئێ ئەی چی لێ بەسەرا و بەیانی؟ بەیانەکەی کە هەڵسام شوفێرەکە منی بەجێ هێشتبوو درەنگ کەوتم بۆ قوتابخانە. ئا ئا ئەی ئەبێ چی بکەین ئێمە بۆ ئەوەی کە دوا نەکەوین بۆ قوتابخانە؟ پێویستە زوو بخەوین بۆ ئەوەی تێرخەو بین و بەیانیان زوو هەڵبسین و شۆفێرەکە جێمان نەهێڵێت. وایە ئەی باشە گرنگە ئێمە کە ئەچین بۆ قوتابخانە دەم و داناکانمان بشوینەوە پێشەوەی کە بڕۆین؟ بەڵێ زیتەڵە ئەوە زۆر زۆر گرنگە. ئەی خواردنی بەیانیان بۆچی گرنگە؟ خواردنی بەیانیان زۆر گرنگە بۆ ئەوەی بێهێز نەبین و وزەی باشمان پێ بێ لە قوتابخانە ئەی و بتوانین ئافەرین. بە جوانی گوێ بگرین لە ئەی مامۆستاکەمان. وایە منیش بەیانیان کە ئەچم بۆ قوتابخانە پێشەوەی بڕۆم نانی بەیانی ئەخۆم ئنجا کە چووشم بۆ قوتابخانە سێوێک یان مۆزێک یان پرتەقاڵێ لەگەڵ خۆم ئابەم و لەوێی خۆم. نامی. بەڵێ. چۆنی؟ باشم. دەنگ و باسێ؟ باشم. خزمان چۆنن؟ وەڵا باش. ئەی لە خوا بەزیا بێ بابە و دایە چۆنن؟ باشن. یاخوا باش بن. نامی گیان. بەڵێ. لە کوێ پەیوەندیمان پێوە ئەکەی؟ نامی. لە سلێمانی. لە سلێمانی ماڵتان لە چ گەڕەکێکە؟ بزانم لە ماڵی ئێمەوە نزیکن؟ لاپەڕین. ڕاپەڕین. لە ڕاپەڕینن. ئێمەش لە دەماشانین. ئێستا شوێنەکەی ئێمە زۆر بەرزە ئاوا سەیری ماڵی ئەوە ئەکەین ماڵی ئەوە ئەبینین. ئەرێ زای ماڵیە بینین؟ نامی. ئا نامی ئەی لە پۆلی چەنی؟ دوو لە پۆلی دووەی ئافەرین لە چ قوتابخانەیەکی؟ میراسی لە قوتابخانەی میراسی حەزەکەی بین لە قوتابخانەکەتان بەرنامە بکەین؟ بەڵێ. باشە بەڵام بەو مەرجەی کە ئەبێ گوێڕایەڵی مامۆساکانتان بن ئەبێ وانەکانتان بە باشی بخوێنن ئەبێ هەوڵ بەن تێبکۆشن بۆ ئەوەی ئێمەش بێین و بەرنامەتان لەگەڵ بکەین باشە؟ باش. ئافەرین ماری گیان ئەدی تۆ چی لێ پرسی؟ نامی گیان من زۆر زۆر دەمێکە حەزەکەم بزانم ناوی نامی مانای چییە؟ تۆ ناوی نامی ئەزانی مانای چییە؟ نازانم. نازانی؟ زۆر قورسە نامی نامی زیتەڵە تۆ ئیزانی؟ وەڵای منیشەوە نییە بیرەکەمەوە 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 نامی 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 وەڵای نازان ماری بەڵێ زیتەڵی باشە بزانین نامی سەیری هەموو بەرنامەکانی ماوەی مناڵانەکە بەڵێ باشە ئەمە چەندەم جارتە پەیوەندی بێ بۆ بکەی نامی بەڵێ ئەمە چەندەم جارتە پەیوەندی بە بەرنامەی ژیری و دیاریەوە بکەی یەک یەک واتە هاوڕێیەکی تازەی بەرنامەی ژیری و دیاریت وایە زۆر زۆر خۆشحاڵ بووم نامی گیان هەر بژیت ئەی ئێ باشە تۆ حەزەکەی ئەمڕۆ ببی بە خاوەنی خەڵاتی بەرنامەکەمان بەڵێ باشە ئێمە چەرخەکە بۆ تۆ ئەسوڕێنین بۆ ئەوەی بزانین چ شتێکت بۆ دەرەچێ باشە باش ئافەرین ئامادەی بەڵێ. دادە ماری. بڕۆم بۆ لای چەرخەکە چەرخەکە داگیرسێنە. با بەیەکەوە بڵێین یەک دوو سێ دەست پێ بکە چەرخی ئازیز. زانی چیمان بۆ دەرەچێ. نامی؟ بەڵێ. دووبارە هەوڵ بدەرەوە. واتە جارێکی تر دەستی جارێکی تر چەرخەکە ئەسوڕێنین. یەک دوو سێ. زیتەڵا گیان ئەم هاوڕێیەشمان پیرۆزە. هەر بژی نامی گیان تۆ بووی بە خاوەنی خەڵاتی بەرنامەکە بەبێ ئەوەی پرسیاری لێ بکەین نامی بەڵێ. بەڵام لەبری ئەوەی کە خەڵاتەکە وەرگرەی گۆرانیەکمان بۆ ناڵێی؟ نامی نامی بەڵێ. گۆرانیەکمان بۆ ناڵێی لەبەرەوەی خەڵاتەکە و بردەوە؟ بە. ئادی گۆرانیەکم بۆ بڵێ. دەروێش لانە و لانە. گوێی لاسەر پشتانە چاوی نوقە پرخە پرخ ڕێویە توتی پخ ئادی گۆرانیەکی تر. دانێکی تر ئەگەر زانیم لەگەڵ تا ئەیڵێم. چۆن ئەی گۆرانی نازانی ئێ هین ئەوەی ژینی لادێ سەیرانە گەرچی تۆزێ گرانە ڕۆژی نەورۆز سەری ساڵ. نەورۆزە سەری ساڵ پیرۆز بێ. ئەکەونە ئیش کڕ و کاڵ. یا جووت یا جۆگە هێنان. یا ئاوداشتن دەخڵ و دار. تۆ ئەزانی شێرە بەفرینە دروست کەی؟ ئەزانم. لە چی دروست ئەکرێ شێرە بەفرینە؟ لە خۆڵ، لە بەرد، لە سەهۆڵ، لە بەفر. لە بەفر. لە بەفر ئەی باشە لوتەکەی بێ بەچی دروست کەی؟ بە سێو. نابێ. نابێ بە سێو؟ دوایی لوتەکەی زۆر زل دەرەچێ. ئەبێ بەچی دروستی کەی؟ بە بەفر. نا لوتی لوت. لوتی لوتی بەچی دروستەکەی من وتم بە سێو. گێزەر ئەبێ بە گێزەر دروستی کەی بۆی دوایی کەروێشکە داماوەکان کە هاتن شتە بێ بیخۆن و گێزەرەکە بخۆن وایە وایە زیتەڵە ئافەرین نامی گیان نامی بەڵێ ئەمڕۆ دنیا ساردە نەچیتە دەرەوە بۆ یاریکردن بۆ خۆ سەیری ماوەی مناڵانی کورسات کە باشە باش خوات لەگەڵ نامی خوا لەگەڵ خواحافیز ئەوە نامیش ڕۆی ئە ئەویش بەجێشین هەر خۆم و خۆماینەوە دادە خۆم و خۆماینەوە زیتەڵە ئێ ماری گیان ئێمە کۆمەڵێ دیاری زۆر باشمان بۆ ئامادە کردوون بۆ مناڵەکان بۆ ئەوەش ئایکیوی ئازیز سپۆنسەری ماوەی مناڵانی کورساتە بەگشتی مناڵانی لەبیر نەچووە کۆمەڵێ دیاری زۆر باش و ناوازەی بۆ مناڵان ئامادە کردووە خۆتە زانی ئایکیو هێڵێکی پەیوەندی نێودەوڵەتی زۆر بەهێزە. سوپاسێکەی کە توانی بێ بە سپۆنسەری ماوەی مناڵانی کورسات و کۆمەڵێ دیاری زۆر باشی مۆ مناڵان ئامادە کردووە. مناڵانیش ئەتوانن لە رێی ژیری خۆیانەوە پەیوەندیمان پێوە بکەن، ئاستی ژیریان تاقیکەنەوە، ببن بە خاوەنی چی؟ ببن بە خاوەنی دیاری بەرنامەکە. زیتەڵە چی بوو؟ کوژامەوە. ئەی چی؟ ئەجا مناڵانی ئازیز بیرتان نەچێ ئەگەر ئەتانەوێ بینەری بەرنامەکانی پێشووی ماوەی مناڵانی کورسات بن یان ئەم بەرنامەی خۆتان دووبارە ببینەوە و هەڵیگرن بۆ ئەو کاتەی کە گەورە ئەبن ئەتوانن سەیری یوتوبی کەناڵی ئاسمانی کورسات بکەن بەشی مناڵانەکەی ناوی کورد سات کیدس وایە وایە زیتەڵە گیان. ئنجا ڕۆژانەش بیرتان نەچێ لە سەعات سێ تاوەکو پێنجی ئێوارە بینەری شاشەی چی بن؟ شاشەی کورسات و ماوەی مناڵان کەناڵی کورسات بن ئینجا ڕۆژانە ئێمە لە سەعات سێ هەتا چوار کۆمەڵێ بەرنامە کۆمەڵێ بەرگە کۆمەڵێ گۆرانی زۆر باشمان بۆ ئامادەکردوون لە سەعات چوار هەتاوەکو پێنج بەرنامەی ژیری و دیاری ڕۆژانە لەگەڵتانا ئەبێ بۆ ئەوەی ئێوەش چێژ و خۆشی لە بەشی مناڵانی کەناڵی کورسات ببینن بەڵام بیرتان نەچێ ئەو کاتانەی کە وانەتان هەیە نابێ سەیری شاشەکەمان بکەن بەڵکو وانەکانتان بە باشی بخوێنن لە کاتی پشووەکانتانا سەیری شاشە ڕەنگینەکەی کورسات بکەن وایە؟ وایە زیتەڵە گیان وە بۆ ئەوەی پەیوەندیشمان پێوە بکەن ئەتوانن پەیوەندی بکەن بەم ژمارانە ژمارەکانی سفر 770 460 99 99 وە هەروەها سفر 751 849 03 13. ئەی ئافەرین ئەنجا ماری بەڵێ زیتەڵە بەرنامەی ڕەنگەکانە بینیوە تۆ؟ بەڵێ زیتەڵە بەرنامەی ڕەنگە دادەشێنێ بەرنامەکە پێشکەشەکە. ئافەرین بەو هیوایەم کە مناڵانیش سەیری بەرنامەی ڕەنگەکان کەن بەرنامەی ڕەنگەکان بەرنامەیەکی هونەری زۆر زۆر تایبەتە دادەشێنێ فێرتانەکە کە چۆن خۆتان فێری وێنە سەتاییەکان کەن بۆ نمونە دروستکردنی فلم کارتۆنەکان بۆ نمونە ئەو شتانەی کە لە دەوروبەرمانن سوودیان لێ ببینن بۆ دروستکردنی چی؟ بۆ دروستکردنی ئەو شتانەی کە فڕیانێن لە دەبە و لە کاغەز و لەو شتانی کە بەکاری ناهێنین دووبارە ئەو شتان فێرەکاتەوە ئێ ئەجا کردووە زیتەڵە گیان وەکو دادەشێنە و کردووە شتە دروست ئەی چۆن وێنە و کێشاوە ئەی چۆن من وەکو ئەو وێنە کێشمەوە ئەتوانم وێنەی تۆ دروستکەم وێنەی دادە تەواریش دروستکەم ئێ کەسمان لەگەڵا پەیوەندێکمان لەگەڵە ئەلو ئەلو کێمان لەگەڵە ئەم کاتەو باش ئەم کاتەو باش تۆ کێی نامناسی وی تۆ دەنگ لە پیاوێکی گەورە چێ ئەمەنە زل و گەورەی وایە تۆ کێی زیتەڵە چۆنی ماری چۆنی تۆ چۆنی ئا کاکە ڕەوەندی خۆمانە ئەلو کاکە ڕەوەندم زیتەڵە بابێم بۆ لاتە وەرە ناو تەلەفیزیۆنەکەی ئێمەوە کوا لە کوێیە کوا ئەلو کاکە ڕەوەند ئەه پەیوەندیەکەی داخرایەوە نەبوو بە خاوەنی خەڵات ئادەی تەرەرەرەن تەرەرەرەن ئا کاکە ڕەوەند گیان زیتەڵە گیان چۆنی دەنگ و باسە چۆنی زیتەڵە گیان ماری گیان چۆنی تۆ چۆنی تەندروستیتان چۆنە تەندروستی تۆ مناڵە چاوگەشەکانمان چۆنن مناڵەکان زۆر زۆر باشن هەموو باشن ئەمڕۆ تۆ پێم بڵێ زیتەڵە ئەوەی کە پەیوەندیان کرد ئەمڕۆ ها وەڵامی پرسیارەکانیان هەمووی باشی زانی؟ هەموویان زۆر زۆر باش بوون. بەتایبەت ئەوەی بیرکارییەکە زۆر زۆر باش بوو. ئەی چۆن؟ منیش لە کۆنترۆڵ سەیری بەرنامەکەی ئێوەمە کرد بەڕاستی زۆر زۆر جوان بوو پرسیارەکان زۆر زۆر باش بوون و مناڵەکانیشمان زۆر زۆر زیرەک بوون. ئەی زۆر زۆرمان پێ خۆشە کە سەیری کردین کاکە باشە ڕەوەند. تۆ حەزەکەی ببی بە خاوەنی خەڵاتی ئەی چۆن بەرنامەکەمان؟ ئەی چۆن دەی. پرسیارێکی لێ بکەم؟ ئەی چۆن زیتەڵە بڵێ یەک و یەک چەنەکە؟ نەخێر یەک و یەک چیە زۆر ئەی ئاسانە دەی. ئەگەر پێنج فیل لە باوەشتا بێ. پێنج فیل؟ چۆن فیل پێمە با فیلی بچکۆلە بچکۆلە. ئەگەر پێنج فیل لە باوەشتا ئەمە پێنج فیل لە باوەشما کە ناتوانم ئێ سێ فیلی لێ بکەوێتە خوارەوە چەند فیل لە باوەشتا مێنێتەوە؟ دوو دوو وایە ئادی بزانین دووە ئەدەی زیتەڵە سەیریکە ئادەی یەک چەپڵەی قایم بۆ لێبەن ئافەرین بژین دەست خۆش زیتەڵە گیان دەست خۆش ماری گیان زۆر زۆر جوانە بەرنامەکە گیان.